السلام علیکم ورحمة اللە وبرکاته. سڵاو لە قوتابیانی ئازیز و خۆشەویست لە هەر شوێنێکی کوردستانی ئازیزن. قوتابیانی قەدرگران، بەردەوام دەبین لە تۆمارکردنی وانەکانی فیزیا پۆل 12. قوتابیانی ئازیزی من، لێرە لەوانەی کە لە بەشی چوار باس لە دیاردەی دۆپلەر دەکەین. ئایا دیاردەی دۆپلەر چییە و ئایا پرسیاری وزاری چۆن لێدێتەوە و ئایا پرسیارە شەعیاتەکان چۆن ڕێگایەکی زانستی و ئەنیمەیشنانە ڕوون بکەینەوە؟ هەموو ئەوانە قوتابیانی ئەزیز ئینشاڵڵا لەو ڤیدیۆ جێبەجێ دەکەین و پاشانیش پرسیاری وزاری لەسەر شیکار دەکەین. قوتابیانی خۆشەویست، یەکەم جار دێنە سەر دیاردەی دۆپلەر. ئایا دیاردەی دۆپلەر چییە؟ دیاردەی دۆپلەر یەکێکە لە دیاردەکان کە لە ئەنجامی گۆڕانی لەرەلەرەوە دروست دەبێت، باشە، لە مابینی گوێگر و سەرچاوە. کەواتە دەبێت جوڵە هەبێ، ئەگەر جوڵە نەبێ ئەوە دیاردەی دۆپلەر ڕوو نادا، کە هەموو ساڵش پرسیاری خۆی لێ دێتەوە، ئاگادار بن. قوتابیانی خۆشەویست، لێرە ئەمە گەر بێین بڵێین دیاردەی دۆپلەر گۆڕانێکی هەستپێکراوە لەرەلەردا لە ئەنجامی جوڵەی ڕێژەی نێوان کێ و کێ، لە نێوان سەرچاوەی شەپۆلەکە و گوێگرەکە. تەماشا ئەو وێنەیە بکەن، ئەو ڤیدیۆ ئەنیمەیشنە، کاتێک ئەو ئەمبولانسە بێرەدا تێپەڕ دەبێت، لەرەلەرەکەی لەو ساتێک کە نزیک دەبێتەوە لەو گوێگری لەرەلەکەی زیاد، کە دوور دەکەوێتەوە لەرەلەکە چی دەبێت؟ کەم دەبێت. بۆ هەمان شت بۆش ڕاستە، ئەو گۆڕان لەرەلەرەدا دروست دەبێت. جا تەلەبەی وایە مامۆستا دەڵێ مامۆستا دیاردەی دۆپلەر مەرجە گوێگر وەستا بێ سەرچاوە بجوڵێ؟ ئێستا ئەوە گوێگرە قوتابیانی ئەزیز، ئەوە گوێگرە، ئەوە گوێگرە، باشە. ئەوەی کە دەجوڵێ دەنگەکە لێوە دەردەچێت سەرچاوەیە، باشە. بابەجان ئەم دەڵێم چی؟ دەکرێ گوێگر وەستا بێ سەرچاوە بجوڵێ، دەکرێ سەرچاوە وەستا بێ گوێگر بجوڵێ، دەکرێ هەردووکیان بجوڵان. یعنی ئەو سێ هەر سێ حاڵەتەکە دیاری دۆپلەر ڕوودەدا. بۆ؟ چونکە گۆڕان لە لەرەلەر دروست دەبێ، باشە. کەواتە دیاری دۆپلەر دروست دەبێت. بۆی پێناسەکەش دەڵێت گۆڕانی هەستپێکراوە لە لەرەلەردا. وەکو یاسا، ئەو یاسامان هەیە بابا، دەڵێن ئەوە چیە یاساکەی؟ دەڵێن لەرەلەری بیستراو یەکسانە بە لەری سەرچاوە جارانی ئەوە ناو کەوانە خێرای دەنگکەم خێرای گوێگر بەسەر خێرای دەنگکەم خێرای سەرچاوە. تەمان ئەو یاسایە بەو شێوازەش دەنووسرێ قوتابیان. دەتوانین بنووسین F dash بەسەر F یەکسانە بە چی بابا؟ خێرای دەنگ کەم خێرای گوێگر، باشە، ناو کەوانەی، پاشانش خێرای دەنگ کەم خێرای سەرچاوە. بەو شێوەیە بۆ شازش دەبێت، ئاگدار بۆ نووسراوە F لەرەلەری دەنگی بیستراوە یاخود لەرەلەری گوێگرە یاخود لەرەلەری ڕووکەش، و F پێڵن لەرەلەری سەرچاوە یاخود لەرەلەری ڕاستەقینە. لەرەلەری سەرچاوە چیە بابە؟ سەرچاوە ئەوەیە کە دەنگەکەی لێوە دەردەچێت، باشە کاکە، دەبێت ئاگادار بین. VS چی پێ دەڵێن؟ خێرای سەرچاوە. V پێ دەڵێن خێرایی دەنگ. خێرایی دەنگ ئەگەر دیقەت بدەیت لەسەر و لە خوار دەنووسرێ، باشە، ئاگادار بە. و V naught خێرایی دەنگی بیستراوە گوێگرم. هەموو جارە بە قوتابیانی ئازیز دەڵێم بابە یاسایەکە یەکجار لەبەرکە. ئەوەی کە گرینگە قوتابی لێرە بیزانێ نیشانەکانیەتی، دەنا یاساکە هەر یەک یاسا ناکرێت ئەتوو تێ چوار پێنج شەش یاسای لەبەر کەی وەڵا چی ئەوەیان بۆ نزیک بوونەوەیان بۆ دوورکەوتنەوەی ئەوەیان نازانم بۆ چی. نا بابە نا، بۆ وا بکەم؟ یەک جار یاسا یەک ئەو بەس ئەو یاسای لەبەر دەکەم، نیشانەکانش ئێستا پێ دەڵێم تاشاکە. تەبعەن ئەوەی کە لە دۆپلەر گرینگە قوتابی بیزانێ نیشانەکانیەتی بابە. نیشانەی چی؟ نیشانەی خێرایی گوێگر و خێرای سەرچاوە. ئەو نیشانانە دەکرێت سالب بن، دەکرێت موجەب بن. چۆن؟ کاکە هەر کاتێک گوێگر، ئەوە سەرچاوە، حساب کە ئەو وێنەیە سەرچاوە، باشە، ئەوەشان گوێگرە. هەر کاتێک سەرچاوە لە گوێگر نزیک بێتەوە ئەوە نیشانە چی بەدادەنین؟ سالبی بەدادەنین، باشە. یعنی چی؟ یعنی V naught دەبێتە سالب، کە سالب لێر دانایە سالب و سالب دەبێتە چی؟ موجەب، ئاگادار بە، باشە. و هەر کاتێک گوێگر لە سەرچاوە دوورکێتەوە ئەوە V naught دەبێتە چی؟ دەبێتە نیشانەی موجەب، باشە، نیشانەی موجەب. بەس کە لە یاساکەی دادەنێ و موجەب و سالب دەبێتەوە سالب. یعنی ئاسانە، زەحمەت نییە. ئێستا بە هاوکێشەش بۆ دادەڕێژم. ئەدی سەرچاوە کاکە؟ سەرچاوە ئەگەر لە گوێگر نزیک بێتەوە ئەوە VS مان دەبێتە چی؟ موجەب. و ئەگەر هاتوو سەرچاوە لە گوێگر دوور کرێتەوە ئەو کاتە VS مان دەبێتە سالب. باشە بابا، ئاسانە. ئێستا بۆ ئەوەی زیاتر لەم تێبگەی دێم چ دەکەم؟ کۆمەڵێک هاوکێشەت بۆ دەنووسم سەرچاو پاشان باشە بابا، با بێین ئەو هاوکێشانەت بۆ بنووسم، بزانە هاوکێشانە چۆن چۆنی دامڕێژێ. باشە یاسا سەرەکیەکەمان قوتابیان، یاسا سەرەکیەکەمان ئێمە بەو شێوەیە بابە ها گریمان ئەمە ئەو یاسایەمان، ئەوە ئەو یاسا بۆ چ ڕاستە؟ چەند حاڵەتێک بدەنووسم. ئەو یاسا کاتێک ڕاستە ئەگەر هاتوو گوێگر وەستا بێ، کە گوێگر وەستا بێ چێ وەستا بێ سفرە. کە دەڵێن گوێگر وەستا بێ یعنی چی بابی؟ یعنی V naught سفرە. باشە ئەی چ بێ؟ سەرچاوە نزیک بێتەوە لە گوێگر، سەرچاوە نزیک، مادەم نزیک بوونەوەیە سەرچاوە نزیک دەبێتەوە، سەرچاوە دەبێتە چی؟ دەبێتە موجب. وەرە دام بنێوە. ئەمە خێرای دەنگ هەموو جارێ هەیە، خێرای دەنگت هەیە. لەبەرەوەی گوێگر سفرە، لێرە سفر نانووسین، تەواو دەڕوا. بەس لە خوارێ ئەمە نیشانەکەمان سالبە، سەرچاوەش موجبە، چونکە نزیک بۆتەوە، موجب و سالب دەبێتەوە چی؟ دەبێتەوە سالب. کەواتە یاساکە ئاوایە. ئەو هاوکێشە ئەو چ کاتێک ڕاست دەبێت؟ ئەو کاتێک ڕاست دەبێت ئەگەر هاتوو گوێگر وەستا بوو و سەرچاوە لێ نزیک بوو. ئەدی ئەو هاوکێشەیان بەو شێوەیان F dash یەکسانە بە F، ئەوەیان چ کاتێک ڕاست دەبێت؟ بەو شێوەیە ئەگەر هاتوو ئەو جارە سەرچاوە وەستا بوو، سەرچاوە وەستا، با بەڕسم پێ بڵێم بابا. مەسەلەن بۆ نمونە ئۆتۆمبیلێکمان هەیە لێرە، ئەو ئۆتۆمبیلە وەستاوە، دەنگیش دەردەکات، وەستاوە، مادەم وەستاوە یعنی VS مان سفرە. گوێگرێکمان هەیە، ئەو گوێگرە لێ نزیک دەبێتەوە. باشە گوێگرەکە نزیک دەبێتەوە یعنی V naught مان هەیە، مادەم نزیک بوونەوەیە لە گوێگر، گوێگر سالی بۆ دادەنێ. ئەتۆ لێرە چ دەنووسی؟ دەنووسی V کەم. ئەمە یاساکە بەخۆی کەمی تێدایە. V naught ەکەت سالبە، سالب V naught دادەنێەوە. باشە ئەو سالبە یاساکە، ئەو سالبەژی ئەوەی کە لێی نزیک دەبێتەوە. لە خوارێ VS ەکە دەبێتە سفر، ناینووسینەوە بەس V دەنووسین. ئەی یاساکە چی لێ دێ؟ ئەو کاتی سالب و سالب دەبێتە چی؟ دەبێتە موجب. ئەو شێوەیە. باشە ئەدی ئەگەر هاتوو ئەو جارەیان تاویان ئەو جارە حاڵەتێکە بنووسی، مەسەلەن بۆ نمونە گوێگر وەستا بێت، سەرچاوە لێی نزیک بێتەوە. ئەمە باسمان کرد، ئەو گوێگر وەستا بوو. ڕسمەکە بۆ بکەم لێرە، ئەو ڕسمانە بکە بابا بۆی لە امتحانی ئەگە بۆت بێتەوە بە ڕسمەکانی جۆ بیر بێتەوە. باشە ئەو سەرچاوەیە لە گوێگرێک نزیک دەبێت، وتمانەوە V naught مان سفرە، بەس VS مان هەیە، VS ەکە موجبە. ئەو جارێ با پێچوانەی بکەینەوە، سەرچاوە لە گوێگر دوورکەوێتەوە، سەرچاوە لە گوێگر دوورکەوێتەوە. باشە ئەگەر سەرچاوە لە گوێگر دوورکەوێتەوە، باشە ئەوە دەنگەکە دەردەکە و دوور دەکەێتەوە، گوێگرەکەت وەستا بێ، گوێگرەکە وەستا بێ V naught مان چیە؟ سفرە. بەس ئەو لەبەرەوەی دوور دەکەوێتەوە VS مان دەبێتە سالب. لە یاساکەدا بەو شێوەیە لێ دێ F dash دەکاتە F لێرە، کەوانە چی دەکەی بابا؟ V لە خوارش ئەو خێرای دەنگن، ئەوانە خێرای دەنگن کوڕم. باشە خێرای دەنگ هەر دەبێ هەبێ، نابێتە سفر، بەس یان VS سفرە یان V naught سفر دەبێت پێ حاڵەتەکان. ئێستا لێرەکان ئەمە دەڵێن کە گوێگر وەستا و سەرچاوە دوور دەکرێتەوە، V naught ەکەی سفر دادەین نانووسمەوە، بەس VS ەکەم سالبە، ئەوە سالبی یاسایەکەی، سالبی چی؟ ئەوەش VS ەکەی دەنووسمەوە سالبی چیوی. باشە سالب و سالب دەبێتە چی؟ دەبێتە موجب. بۆ شێوەیە لێ دێ. خاڵی شکەشت با بۆ بنووسم. ئەو جارەیان ئەو زۆر گرنگە ئاگادار بە. ئەو جارەیان ئەگە هاتوو گوێگر و سەرچاوەت هەردووشی بجوڵێ، هەردووشی بجوڵێ، یعنی ئەوە بڕوا هەردووکیان بێگارسە بجوڵێ، بێگارسە دەبێ. ئەی بۆ نابێ؟ دەبێ کاکە چاوەکەم دەبێ. مامۆستا باسی نەکردو لێرە دەبێ لە گیرفانی خۆ دەری نانی، نا لە وزاری هاتتەوە. ئاگدار بە، دەبێ ئاگدار بی. وەرە وەرە با پێت بڵێم، بێک ئارسە دەڕۆن، مادەم بێک ئارسە دەڕۆن ئەو سەرچاوە لە گوێگر نزیک دەبێتەوە، ئەوە VS ەکەت دەبێتە موجب مادەم لێ نزیک دەبێتەوە، وایە؟ بەس ئەوە لەوی دوور دەکەوێتەوە، وایە؟ کاتە V naught ەکەشت چییە؟ موجبە. ئەی یاسایەکە چۆن داڕێژین؟ دەڵێن F dash دەکاتە F، باشە V کەم چێ V naught، ئەی لە خوارەش V کەم V S. جا تۆ یاساکە دۆ خۆ نووسێ؟ بەڵێ. بۆ زانی بۆ؟ چونکە لێرە V naught ەکەت موجبە. باشە موجب جاران سالب دەبێتە چی؟ دەبێتەوە سالب. خۆ دیتتەوە نییە؟ جوان بیبینە جوان. دەی ها VS ەکەت موجبە، موجب زەربی سالب دەبێتەوە چی؟ سالب. کەواتە هاوکێشەکەت ڕاستە. ئەو هاوکێشە چ کاتێک ڕاستە؟ بە دووری مەزانە بە هەڵبژاردن ئاوە بێنێتەوە. ئەو هاوکێشە چ کاتێک ڕاستە؟ ئەو هاوکێشە کاتێک ڕاستە گوێگر و سەرچاو بێک ئاڕاستە بڕۆن، یان هەردووکیان بجوڵێن. ئەدی ئەگەر مامۆستا نەجوڵێن ئەو دیاردە دەکرێت ڕووناکە. باشە دەی ئەگەر. دەتەوێت تێبینانە لە کنت نین بنووسە لەکن خۆت screenshot ێکی بکە. ئێستا دێمە سەر تێبینیەکان. با بێنە سەر تێبینیەکان. تاشاکە بابە. کۆمەڵێک تێبینیمان هەیە لە دیاردەی دۆپلەر. لە نزیک بوونەوە لەرلەری سەرچاوە بچووکترە لە لەرەی چێ بیستراو. تەبعەن ئەتۆ پێشتر فێر بووی لەرە لەر لەگەر درێژی شەپۆل پێچەوانەیە. درێژی شەپۆل زیاد کە لەرەر کەم دەکە. ئەمە دەڵێن لە نزیک بوونەوە. ها بیخە ناو بازنەیەک. لە نزیک بوونەوە لەرلەری سەرچاوە یعنی لەندا گەورەترە لە لەندا dash، بەڵام لەرلەرەکەی پێچەوانەی ویە، لەرلەری گوێگر گەورترە لە لەرلەری سەرچاوە. باشە ئەوە یەک. دوو، لە دوورکەوتنەوە عەکسی پێچەوانەی یعنی پێچەوانەی نزیک بوونەوەیە. ئەو جاریان دەڵێن چی؟ لە دوورکەوتنەوە خەتی لێ دەبا بدەیت. لە دوورکەوتنەوە لەرلەری گوێگر درێژەپۆل گوێگر گەورەتر لە درێژەپۆل سەرچاوە، بەڵام لەرلەری گوێگر بچووکترە لە لەرلەری سەرچاوە. ئاگادار بە ئەوانە ئەو قسانە زانین بۆ کوێ ڕاست دەبن؟ بۆ شەمشەمە کوێرەکەی شەمشەمە کوێرە کوڕە پرسیارمان هەیە لەسەر ئاگادار بە. ئەدی ئەگەر هاتوو لە باری وەستاندا بن، یعنی لە گوێگر و سەرچاوە هەر وەستا بن، یعنی V naught مان سفر بێ VS یشمان سفر بێ، بەڵێن دیاردەی دۆپلەر ڕوونادا. بۆ؟ چونکە گۆڕان لە لەر دروست نابێ، یەکسان دەبن لە لەرەکان و درێژەپۆلەکانیش یەکسان دەبن. کاتێ دیاردەی دۆپلەر ڕوونادا بابەکەم ئاگادار بە. باشە ئێستا دێین قوتابیانی ئەزیز دێنە سەر پرسیاری شەش و پرسیاری 10 و پێداچوونەوەی گشتی دەکەن. خۆت مەرزەمەکەت ئەگ مەزەمەم لەکن نیە مەرزەمەیەکی کە بکەوە هەر مەرزەمەیەک لەکنە. پرسیاری شەش، پرسیاری 10، پرسیاری 11، ئەوانە پرسیاری چنە؟ پرسیاری پێداچوونەوەی گشتی. با بێنە سەر پرسیاری شەش. دەڵێ لەو کاتێک کە لەسەر شۆستەیەک وەستاویت گوێت لە ئۆتۆمبیلێکی فریاکەوتنە، چۆن بێسەیکردن دیاری دەکەیت کە ئۆتۆمبیلەکە فریاکەوتنەکە تێپەڕیوە؟ مەسەلەن بوون من ئەمە ڕاستە، چۆن بزانم ئۆتۆمبیل ڕاح تێپەڕیوە؟ خێر بە دەنگەکەی وەنیا دەڵێن چی؟ پلەی دەنگ پلەی شووتەکەی چی لێ دێ؟ نزم دەبێتەوە. پلەی شووتەکەی نزم یعنی ئەو دەنگە لێ دەچ نزم دەبێتەوە. وەرە پرسیاری 10 دەڵێت چی؟ دەڵ ئۆتۆمبیلێکی ئاگرکوژێنەوە شووتەیەک لێ دەدا لەو کاتێک کە بە خێرایی 40 مەتر بەسەر سێکەند دەجوڵێ. بۆ؟ کاکە داخوا بزانە چی ئاگری تێبەر بووە دەچێت دیکوژێنێتەوە، دێ بە خێرایی بڕۆ خێرایی چەند دەڕوا؟ 40 مەتر بەسەر سێکەند. ئێ کابرا ساقیدەکە باژۆ دەی ئێ لاخێری یەکی لە پێشە، جا تۆ دەبێ کاکە هاوکاری ئاگرکوژێنەوەکان بکەین نەگاتۆ بە جەوی خۆت لێ خوڕی وایە نا؟ ها جا دەڵ ئۆتۆمبیلێکی لێ لە پێشی بە خێرایی چەند دەڕوا؟ بە خێرایی 30 مەتر بەسەر سێکەند. جا وەلا ئەوەی تێگەیەنە بڵێ کاکە ڕێم کە ڕێم کە ڕێشی ناکە. باش دوایە مەوزوعەکە گەرمتر دەبێت، پاسێک دێتە ناو مەوزوعی پاسێکی شەیە. یعنی ئێستا تۆ ئاگر کوژێنەوە هەیە، پاسێکت هەیە، ئۆتۆمبیلێکشت هەیە. چۆن چۆنی بابین ڕسم بکەین تاشاکە بابە. ئەوە پاسێکە، باشە ئەوە ئاگر کوژێنەوەکەیە، ئاگر کوژێنەوەکەوە. ئۆتۆمبیلێکت هەیە ئەلێرە لە پێشی دەڕۆ، ئەوانە لە جوڵەدا. باشە پاسێکیشت هەیە ئەلێ ڕاوەستا، ئەوە پاسەکەی ڕاوەستا، پاسەکە خێرایی سفرە، ئەوە بە خێرای چەند دەڕوا؟ بە خێرای 40 مەتر بەسەر سێکەند. ئەدی ئەوەیان ئەو بە خێرای 30 مەتر بەسەر سێکەند. باشە ئەگەر پرسیارێ بکەین، ئەگەر ئەوە بڵێین ئەو دەنگەی کە لە ئاگرکوژێنەوەکە دەدەچێت چێ زووتر دیویستێ، ئایا شوفێری پاسەکەی کە لە ناوی دانیشتووە یان ئەو شوفێری ئۆتۆمبیلێک کە لە پێش ئاگرکوژێنەوەکەیە؟ بێگومان دەڵێن چێ بابە؟ دەڵێن شوفێری پاسەکە. بۆ شوفێری پاسەکە؟ چونکە لە باری وەستاندایە، ئەو خێرایەی کە 40 مەتر بەسەر سێکەن ئاگرکوژێنەوەکە هەیەتی بە خێرای 40 مەتر بەسەر سێکەن لە پاسەکە نزیک دەبێتەوە، بەڵام بە خێرایی بە جیاوازی خێرای چەند نزیک دەبێتەوە لە ئۆتۆمبیلە پێشوو؟ بە خێرایی 10 مەتر بەسەر سێکەن. کەواتە دەڵێن چی لە وەڵامدا؟ دەڵێن شوفێری پاسەکە زووتر دەنگەکە دەبیستێ. بۆ؟ چونکە بە خێرای 40 مەتر بەسەر سێکەند لێی نزیک دەبێتەوە. ئاگادار بن. یان بە مانایەکی کە کۆدێکت دەنگە کاکە کێ وەستا بوو ئەو زووتر دەیبیستێ، کێ وەستا بوو ئەو زووتر دەیبیستێ. وەرە پرسیار 11 پێ بڵێم، 11 زۆر گرنگە. شەمشەمە کوێرە. ئێ دەڵێن شەمشەمە کوێرەیەکمان هەیە بە ئارەستەی دیوارێک دەفڕێ، دەنگێک دەردەکە بە لەرەلەری چەند؟ 40 کیلۆ هێرتز. ئایا لەرەلەری دەنگدانەوەکە، ها باسی دەنگدانەوەی کە، وەرە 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 خەراپەوانەی دەنگ دەنگدانەوەی باس کردووە. دەنگدانەوە مەوزوعێکی گرینگە، ئاگادار بە. دەڵێ لەرەلەری ئەو دەنگدانەوەی کە شەمشەمە کوێرەکە وەری دەگرێتەوە زیاترە یان کەمترە یان یەکسانە؟ دەزانی ئەوە وەکو چ وایە بابە؟ ئەتۆ دەنگێک دەردەکەی بە ئارەستەی دیوارێک، پاشانیش نزیک دەبیەوە. کە دەنگەکەت دەرکرد. پاشان نزیک بوویەوە لە دیوارەکەی، وردە وردە ئەتو زووتر، یعنی وا دەکا زووتر دەنگی خۆت گوێ لێبێت، وەنیا کەواتە لەرەکە چی لێ دێ؟ زیاد دەکا. کەواتە دەڵێ لەرەێک دەبیستێ زیاتر لە 40 کیلۆ هێرتز، بەڵام دووریەکەی چی لێ دێ؟ کەم دەکا. ئاجا تۆ وەرە وەرە بنووسە، وەرە، هەر ئەوە نییە. پاشاکە لەرلەر چی لێ دێ؟ لەرلەری بیستراو زیاد دەکات. پلەی دەنگ بنووسە، بنووسە، دەزانم گوێت لێ نەبووە. پلەی دەنگ چی لێ دێ؟ زیاد دەکات. دووری کەم دەکات. بنووسە بێ، بنووسە، بنووسە. خێرایی، خێرایی ناگۆڕێت. هەموو ئەوانت بۆ ڕاستە بۆ دێت، هەر هەموو. باشە ئاگادار بە. ئەدی ئەگەر هاتوو لە دیوارەکەی دوورکەوتەوە، دەڵێ مامۆستا گیان ئەگەر لە دیوارێک دوورکەوتەوە یعنی دەنگەکەی کەم، ئەو کات دەڵێ کەمتر لە 40 کیلۆهێرتز. ئەدی هیچ کاتێک یەکسان دەبێ؟ بەرامبەر دەنگەکەی دەرکەوت بەرامبەری ڕاپۆست. ئەوجا ئاگادار بە، زیاتر ببیستێ و کەمتر ببیستێ، لەو دوو حاڵەتی دیاردەی دۆپلەر ڕوودەدات. ئەدی ئەگەر ڕاوەستا بێت گیانەکەم ڕوو نادا. بۆ؟ چونکە لەلایەکانیان یەکسان. بیستبووت؟ ئەگەر بیستبووت باش، ئەگەر نەبیستبوو سەڵاوەتێکی لێدا کاکە، بات ڤیدیۆکە active بێ بۆ قوتابی ئازیزەکانی کەش. وەرە کۆمەڵێک پرسیاری وزاریم بۆ داناوی، چونکە هاتوو دەتگوت مامۆستا پرسیاری وزاریشمان بۆ دانێ، ئەوەتە پرسیاری وزاریم بۆ داناوی کاکە. لێ پرسیاری یەکەم دەڵێ لە کام لەمانەی خوارەوە دیاردەی دۆپلەر ڕوو نادات؟ دەی کاکە خەتی لێدە ڕوو نادات. جاری وا دەڵێ ڕوو دەدات، جاری وا دەڵێ ڕوو نادات. جا لە مابینی ڕوو دەدات و ڕوو نادات نابێت تێکەڵی. لێرە دەڵێ لە کام لەمانەی خوارەوە دیاردەی دۆپلەر ڕوو نادا؟ وەرە دەڵێ سەرچاوەی دەنگ بە ئارەستەی گوێگر دەجوڵێ. طبیعیە. گوێگر بە ئاراستەی سەرچاوەی دەنگەکە دەجوڵێت. طبیعیە. گوێگر و سەرچاوە وەستاون هەریەکان بە گوێرەی تریان. ناتەبیعیە. کەواتە وەڵامی ڕاست چییە؟ C. باشە. پرسیاری دوو، گۆڕانێکی هەست پێکراوە لە ئەنجامی جوڵەی ڕێژەی ناسەرچاوە شەپۆلەکان و گوێگر بێگومان دیاردەی چییە بابە؟ دیاردەی دۆپلەرە. وەڵام ڕاست چییە؟ A. سێیەم، دەڵێ شەمشەمەکوێرەیەک بە ئارەستەی دیوارێک دەفڕێت، دەنگێک دەردەکات بە لەرەری چەند؟ 40 کیلۆهێرتز. ئەو لەرەلەرەی کە دەنگدانەوە شەمشەمەکوێرەکە وەریدەگرێتەوە چۆنە؟ دەڵێ مامۆستا زیاترە. کەواتە وەڵامی ڕاست چییە؟ A ڕاست. باشە بابە؟ زیاتر لە 40 کیلۆهێرتز، چونکە بەرچی شەمشەمەکوێرەکە بە ئارەستەی دیوارێک دەفرێت، دەنگێک دەردەکە بە لەرەی 40 کیلۆهێرتز. ئەو لەرە دەنگدانەوەی کە شەمشەمەکوێرەکە وەری دەگرێتەوە زیاتر لە 40 کیلۆهێرتز. دەڵێن بەڵێ. ئەی چ کاتێک کەمتر دەبوو؟ ئەگەر دوور کەوت بایەوە. ئەی چ کاتێک یەکسان دەبوو؟ ئەگەر ڕاوەستا بە. باشە، بۆیە لە وەڵامی پرسیاری سێیەم دەڵێن چی بابە؟ A. سێیەم چیە بابە؟ سێیەم A یە. قوتابیانی ئەزیز، ئەوە پرسیارەکانی وزاری. ئێستا دێنە سەر چی؟ با بێین پرسیاری شیکار بکەین. زۆر تەلەبە دەڵێ مامۆستا وەڵاهی ئەمن یەک دانە کێشەم هەیە، نازانم دراو داواکراو دەستنیشان بکەم. زۆر زۆر ئاسانە، هەر هیچ خۆت مشۆش مەکە. وەرە با پێت بڵێم. بۆ خۆی لە پرسیارەکە دەڵێ ئۆتۆمبیلێکی فریاکەوتنی وەستا. کاکە پێی گوتوو وەستا، دەنگیش دەردەکات. مادەم دەنگ دەردەکات یعنی ئەوە ئەو لەرلەرە ڕێک دەبێتە لەرلەری سەرچاوە. زۆر ئاسانە. دوایی ئەو لەرلەرە چەندە کە گوێگرێک لەنا ئۆتۆمبیلێک دەیبیستی؟ بیستن لەرلەری بیستراو یعنی ئێ فەتحە، یعنی ئەمە داواکراومان چییە؟ لەرلەری بیستراومان دەوێت. باشە، ئێ کە بە خێراییەک بە گوێرەی ئۆتۆمبیلی فریاکەوتنەکە بە خێرایی 20 مەتر بەسەر second لێ نزیکە چییە؟ یعنی لێر حاڵەتەیدا بابێ من گوێگر سەرچاوە وەستاوە، گوێگر نزیک دەبێتەوە. کەی گوێگر نزیک دەبێتەوە؟ مەقسەدمان ئەوەیە چیە؟ V naught ە. ئەدی کە دەڵ ئۆتۆمبیلەکە وەستاوە یعنی چی؟ یعنی V S چیە؟ صفرە. بێگومان لەو جۆرە پرسیارانەدا بابە خێرای دەنگیشت دەداتێ. ئێستا لێرە خێرای دەنگ 340 مەتر بەسەر second، یعنی لە وزاری دەدات. باشە، دوو داواکرا هەیە پرسیارەکە. یەکەمیان دەڵێ لەرلەری گوێگرەکە چەندە لەو کاتێک کە گوێگرێک لە ئۆتۆمبیلی فریاکەوتنەکە نزیک دەبێت. وشەی چییە؟ نزیک بوونەوە. بابە ئەمە گوتمان کاتێک گوێگر نزیک دەبێتەوە ڕێک V naught مان سات. زۆر چاک. یاسای دۆپلەرت هەیە، ئەو یاسایەتی چێ وەستاوە؟ سەرچاوە. کەواتە سەرچاوە دەبێتە سەفر بۆ دەرێ. گوێگر چەند بوو؟ گوتمان 20ە، بەزەم چی سالب 20 بۆ؟ چونکە نزیک دەبێتەوە. ئەسە دین دراوەکان دادێن. لە سەرچاوەمان هەیە، بەڵێ، چەندە؟ 1200. 1200ەکەی دەنووسیەوە. دوایە خێرایی دەنگمان هەیە، بەڵێ 340، لێرە نووسی 340، لە خوار نووسی 340، چونکە لە یاساکەی هەمانە. دوایە ئەمە خێرایی گوێگرمان سالب 20ە، سالب لەگەڵ سالبی دەبێتە چی کوڕم؟ دەبێتە موجب. باشە وە خێرای سەرچاوەشمان چیە؟ 0 بۆ 0، چونکە وەستاوە. ئێستا 340 کۆ 20 کە دا بەر 340 کە جارانی 1200 کە یەکسەر دەکات چەند؟ دەکات 1270. ئەوە ئەو کاتەیە کە گوێگر لە سەرچاوە نزیک دەبێتەوە. ئێستا دێین لە لقی بەئی پرسیارەکە، دەڵێ کاکە ئەو جارەیان لەرلەری گوێگرەکە چەندە لەو کاتەی کە لە ئۆتۆمبیل فریاکەوتنەکە دوور دەکەوێتەوە؟ بابە لەسەری بنووسە، مادەم دوور دەکەوێت و V naught مان دەبێتە موجە 20، گوێگر دوور بکەوێتەوە موجە 20. باشە نفسی دراو دادەنینەوە، لەرلەری سەرچاوە من 1200 بوو، خێرای دەنگمان 340 بە 340 بوو، ئەمە موجە 20مانەیە، موجە 20 جارانی سالب دەکاتەوە سالب. باشە عین 340 کەم 20، سەرچاوەشمان 0 بوو. باشە 340 کەم 20 دەکەیت دا بەر 340 جاران 1200، یەکسەر بۆ دەرەچە دەکاتە 1129 هێرتز. زۆر زۆر ئاسانە. ئەوە پرسیارێکیان کوڕینە، ئەو پرسیاری پێداچوونەوەی گشتی، پرسیاری سێنزەی پێداچوونەوەی گشتی. ئەو جۆرە پرسیارەشمان فکرەکەی تەنها تەنها زانین چیە قوتابیان، ئەوەیە ئەو کیلۆمەتر بەسەر سەعاتەکەیە بێ بیکەیە مەتر بەسەر second. چۆن بیکەی؟ زۆر تەلەبە دێ دەڵێ مامۆستا جارانی 1000 دەکەم و دا بەر 3600 دەکەم. کاکەوە زمانی کلاسیک بوو، کلاسیک مۆدێرن هاتووە. وەرە کیلۆمەتر بەسەر سەعاتی بگۆڕین کوڕی من. ها کیلۆمەتر بەسەر سەعات دەبێ هەموو جارێ بیکە یەکە بنچینەی دەوڵەتی مەتر بەسەر second، بۆیە دابەشی چەند دەکەی؟ 3.6. ئەگەر 90 دابەش 3.6 کەین چەند بۆ دەرەچێت؟ 5 مەتر بەسەر second. بەس پرسیارەکە ئەوەیە ئەو 25 مەتر بەسەر second ە خێرایی چییە؟ پرسیارەکەی کە پاشاکە دەڵ ئۆتۆمبیلێکی پۆلیس بە خێرایی 90 دەڕوا شووتەیەک دەردەکە، مادەم دەنگی لێوە دەردەچێ، ئەها ئەوە ڕێک دەبێتە چێ؟ دەبێتە VS. لەرە لەرەکەی چەندە؟ 1000 هێرتز. باشە بابەکەم لەرەلەری شووتەکە دەبێتە چەند؟ وەک ئەوەی کە کەسێک دیبێت کە لەسەر شۆستەیەک وەستاوە، کەسەکە وەستاوە، کاتە V naught مان 0، 0 بابە 0. ئۆتۆمبیلی پۆلیس لێ نزیک دەبێت، یعنی لەو پرسیارەدا باب باپیرم ئۆتۆمبیلی پۆلیس نزیک دەبێت، سەرچاوە نزیک دەبێتەوە لە چێ؟ لە گوێگر. ئەها مادەم گوێگرمان 0ە چونکە وەستاوە، دێن هاوکێشەکەی دادەڕێژین. کێ دەڕوا لێرە؟ ئەوە دەڕوا. بۆ؟ چونکە وەستاوە، وەنیە؟ کێ دەمێنێتەوە؟ خێرای دەنگ لەسەر لە خوارێش ئەو ناو کەوانەی بکە بۆ خۆت، ئەوش بە ناو کەوانەی لە خوارێش خێرای دەنگ کەم سەرچاوە. سەرچاوە مادەم نزیک بۆتەوە، ها نزیک بۆتەوە، ئەو نزیک بوونەوەی سەرچاوە واتا چی؟ نزیک بوونەوەی ئۆتۆمبیلی پۆلیسەکە واتە سەرچاوە نزیک دەبێتەوە، واتە VS مان موجەبە. تەواو دەیدان دەنێەوە. ها سەرچاوە ئەوە ڕێکیان دەخەی بۆ خۆت، ئێجار وەرە دراوەکان دابنێوە. پرسیارەکە زۆر زۆر ئاسان دەتوانین شیکاریکی بابە. ها بۆ باشەکە خێرای دەنگمان هەیە 340. باشە بابە اینجا لە خوارێش لەرە سەرچاوەمان چەندە؟ 1000ە. لە پرسیارەکەدا 1000 لاوە. خێرای دەنگ 340، 340 ئەوە دەرداتێ بۆ خۆی. باشە ئەوە بۆ 0ە چونکە گوێگرەکە وەستاوە. ئەدی و موجە 25 چێ؟ موجە 25ەکەی هی ئەوەیە سەرچاوەکەیە. سەرچاوە خێرای سەرچاوەکەمان موجە 25 بۆ چونکە سەرچاوە نزیک دەبێتەوە، بەس موجب لەگە سالبی دەبێتە چی؟ سالب. یعنی یاساکە ئاوای لێ دەبابە 1000 جاران 340، باشە لە خوارێش 340 کەمی 25 ئەوەی دابەش دەکەی، اینجا جارانی هەزاری دەکەی، ئەو بۆ دەردەچێ 1079 بۆ دەردەچێ. زۆر زۆر ئاسان. یا مەڵێ مامۆستا زەحمەتە، بۆ خوای ئەوەی دەرەجەی لێ بڕوا لەو بابەتەی، یعنی ئەوە دڵنیا بە تەختەیەکی هەر نقوستانە. پرسیاری 36، پرسیاری 36 ئۆتۆمبیلی Formula One. قوتابیانی بەڕێز ئەو پرسیارە زۆر تەلەبە کێشەی تێدا هەیە. ئەو پرسیارە هەم بە شەعریات بۆ دێتەوە لە وزاری، هەمیش بە حیسابی دێتەوە. باشە بۆیە تکام وایە باش گوێ بگرە با باشت تێگەیەنم. باشە یەکەم شت ئۆتۆمبیلی Formula One، ئەوە بۆ کوڕە چاوگەشەکان ئۆتۆمبیلی Formula One دەزانی چێ وایە؟ مەقسەدمان سیباق. باش قوربان گیان لە گوێگرێک دوور دەکەوێتەوە، یعنی سەرچاوە دوور دەکەوێتەوە. یعنی چی؟ یعنی VS مان سالبە. گوێگرەکە دەنگی بزوێنەرێکی بەرەلەری کەمتر بە بڕی 120 دەبیستێت. لەرەلەری ئۆتۆمبیلەکە لە باری. وەستا کە دەری کردووە، نەک ئۆتۆمبیلەکە وەستا، ئۆتۆمبیلەکە نەوەستاوە. یعنی ئەو کاتێک کە کەسەکە ئۆتۆمبیلەکە لێ دوور دەکەوێتەوە، ئەو لەرەی کە دەیبیستێ 20%ی لەرەی سەرچاوەکەی کەمترە. باشە، خێرای ئۆتۆمبیلەکە چەندە؟ یعنی چی دەیێت؟ یعنی ئەمە VS مان دێ. باش، ئەو پرسیارە مامۆستا وەڵاهی هەرچەند تەماشای دەکا نازانم بەس خێرای دەنگی داوە، ئەو چۆن دەبێ مامۆستا؟ یعنی ئێستا مێشکم دەڵێ ئاوا چۆلەکان دەکات، چۆلەکان. وەرە بابە، وەرە وەرە، زۆر ئاسانە ها. ئەم چ پێ دەڵێم؟ ئەگەر تو فیزیا بە تێگەیشتن بخوێنی، کاکی ChatGPT یش پێ پرسیارت بۆ دانی هەر ئاسانە، لێی مەترسێ. پرسیار بە ChatGPT یشت بۆ دانی هەر ئاسانە. وەرە کاکی، وەرە وەرە، با شتێکت پێ بڵێم زۆر بە ئاسانی، جا دوای ڕێگای ئاسانیشت پێ دەڵێم. یەکەم شت ئەو ناوی چیە، لەرەلەری گوێگرەکەی بابین و دەربێنین، دەخۆ بزانین چیە. تەماشاکە، ئەمە پێش هەموو شتێکی لەرەلەری گوێگر یاسای دۆپلەر ئاوایە، ئەها V کەم V naught V کەم VS. باشە یاڕەب، ئێستا ئەم بێ VS دۆزمەوە، پێویستم بە خێرای دەنگە، ئەوە داوێتی، ئەی خوا خێری بنووسێ، خێرای دەنگی دا. بەس V naught هەمانە، بەڵێ V naught ەکەمان چییە؟ سفرە. پێویستمان بەو شتانەیە، V naught مان سفرە، بەڵام F dash ت هەیە. F dash لەرەلەر گوێگر نیوتن، لەرەلەری سەرچاوە میتەر. ئەرێ VS داوە، دەڵێ بدۆزەوە، ئەویشت نییە. سبحان الله، یعنی یەک شتی داوە، دڵجا مامۆستا باوەشەر بۆ خۆی بە. نا نا، وەرە وەرە، بە ئاسانی کەین. وەرە کاکە، ئەمە یەکەم جار دەبی ئیش لەسەر ئەو لەرەلەرانەکەین. باشە، لەرە لەری کە گوێی لێ بووە 20%ی نەبیستووە. باش کاتە دەڵێن F dash یەکسانە بە F ها 20%ی لەرەلەری سەرچاوە، بۆ خۆی وا پێ دەڵێن 20%ی لەرەلەری سەرچاوە. ئەگەر گوتبایە 40%، دەمانگوت 40%ی F. F ەکە چە سەرچاوەیە؟ ئێستا چ دەکەی؟ ئەتۆ 20ی دابەشی 100ی دەکەی، دەکات چەند؟ دەکاتە 0.2. باشە ها، زان ئەوە چۆن ئاوای لێ هات؟ تاشا لێرە خطێکت بۆ زیاد کەم، دەڵێن F dash یەکسانە بە F کەم 0.2 F. ئێستا F لە هەردووکی هاوبەش، پێشی ئێرە یەکە، هاتە F dash دەکات چی؟ F ی هاوبەش وەرگرە، یەک کەم 0.2، یەک کەم 0.2 دەکات چەند؟ 0.8. F ەکەش دەنووسێت، یعنی ئەوە لێ دەردەچێت. بەڵێ مامۆستا ئەو زەحمەتە، منیش زانم زەحمەتە، ئاسانترت پێ دەڵێم کاکە. 20%ی کەمتر نەبیستووە، ئێ 20 لەگەڵ چەندی دەکاتە 100 مامۆستا؟ 80. ئێ 80 دابەش 100 دەکات چەند؟ دەکاتە 0.8. یعنی لەرەلەری بیستراو دەکاتە 0.8ی لەرەلەری سەرچاوە. ئەو جادەی چ دەکەیت؟ ئەوەی لەجێ ئێرە دادەنیەوە بەو شێوەیە ها. ئەو یاسای دادی دۆپلەرە ئێستا دانانەوێکی بۆ دەکەین، دەخوا بزانین پرسیارەکە چەند بە ئاسانی حەل دەبێت. ئێستا لەجێ F dash جەماعەت، لەجێ F dash دەنووسین 0.8 F، چونکە تازە دروستمان ئەو F و ئەو F دەڕوە. باشە، خێرای دەنگ بخۆی دەداتە 340، دەنووسیەوە. گوێگرەکە سفر بوو، ئەو سفر بوو، ئەوە نانووسیەوە، بەس با بزانین لە چی هاتووە. سەرچاوە لەبەرەوەی دوور کەوتەوە سالب بوو، دەبێت سالب لەگەڵ سالب دەبێتە چی؟ دەبێتە موجەب. باشە، ئێستا 0.8 مایەوە، F و F کوتمان دەڕۆن، جێی ئەو دوانە دەگۆڕمەوە، یعنی ئەو ناو کەوانەی. باشە، ئەوە دەبێتە موجەب، چونکە سالب سالب دەبێتە موجەب. ئەوەی دێرمە ئێرە، ئەو دەسێت جێوی ئەم بەو شێوەیە. 340 دابەشی 0.8ەکە دەکات چەند؟ دەکات 425. ئەمن VS م دەوێت، کەواتە ئێستا دێم چ دەکەم؟ ئەوەی دەبەمە ئەو بەری، کە بردمە ئەو بەری دەبێتە چی؟ دەبێتە سالب، وایە؟ باش، 425 کەمی 340 کەی دەکات چەند؟ دەکاتە 85 مەتر بەسەر سێکە. کەواتە ئەوەی کە بۆ دەردەچێت ئەوە خێرای چیە؟ خێرای سەرچاوەیە، چەندە؟ 85 مەتر بەسەر second. بەڵام ئەگەر هاتوو بە کیلۆمەتر بەسەر سەعاتی ویست، تێ چ دەکەی؟ 85 زەڕبی 3.6 دەکەی دەکاتە کیلۆمەتر بەسەر سەعات. قوتابیانی ئازیز، ئەو پرسیارە دەکرێت بە یەک هەنگاوی شیکاری بکەیت. چۆن؟ چۆنی؟ ئەوەی کە بیستوتە، ئەو دەنگی کە بیستویەتی، ئەو دەنگی کە بیسترا 20% کەمتر وەنیە؟ ئەتو ڕێژەی سەداکەی لێر دەنووسی، جارانی خێرای دەنگیش دەکەی، 20 دەگە چەند دەکاتە؟ 100 لەگە 80 وەنیە؟ ئەوە جاران دەکەی بەش 80 دەکەی، ڕێک وڵامەکەت بۆ دەرەچێت. قوتابیانی خۆشەویست، ئەو وڵامە، ئەو جۆرە پرسیارە لێرە هاتوتەوە لە وزاری. پێم خۆشە ئەتۆ لە ماڵێ بۆ خۆت پرسیاری یەکەم و دووەم شیکار بکەیت. باشە، وەڵامەکەش هەیە، وەڵامەکەمان هەیە، بەس ئاگدار بە پرسیاری یەکەم و پرسیاری دووەم هەردووچی وزاریە. جارێک دەڵێ بە زیاتر بەس کەمتر بە 20% بیستێت و جارێک دەڵێ زیاتر لە 20%، و ئەو پرسیاری فۆرمولەوەنە بە شەڕعیاتش بۆ دێتەوە، ئاگدار بە. باشە کاکە، چ کاتێک؟ 20% کەمتر دەبیستی ئەگەر هاتوو ئۆتۆمبیلەکە لە گوێگر دوورکێتەوە. ئەچ کاتێک دەنگەکە 20% زیاتر دەبیستێ ئەگەر هات ئۆتۆمبیلەکە لێ نزیک بێتەوە. ئەو بەشەریاتەکە بۆ شێواز بۆ دێتەوە. وەکو وەڵام بابەجان لە یەکەمیان وەڵامی یەکەممان تەمان B ڕاستە 85 ڕاستە باشە پرسیاری یەکەم B ڕاستە و پرسیاری دووەمیشمان C ڕاستە هەوڵدە بۆ خۆت لە ماڵە شیکاریەکەی. جا قوتابیانی ئەزیز لە پرسیاری 37 پرسیارێکی زۆر زۆر گرینگە قوتابیانی خۆشەویست پرسیاری 37 لە حسابی هاتووە پرسیاری شمشەمەکوێرەکەی تاکە پرسیارە کە لێرەدا شەمشەمەکوێرەکە دەوری گوێگر و سەرچاوەش دەبینێت لەو کاتێک کە نزیک دەبێتەوە لە سەرچاوەیەکدا و شەپۆلەکە دەدرێتەوە. قوتابیانی ئەزیز ئەو پرسیارە بە حسابی هاتووەتەوە بەڵام گرینگە ئەو جارێ بیزانێ ئەویش ئەوەیە ئەو پرسیارە بۆ هەیە بە شەعیات بۆت بێتەوە ئاگادار بە ئەو قسەیەی لە من وەربگرە ئەو پرسیارە کە پرسیارێکی حسابیە بۆ هەیە بە شەعیات بۆت بێتەوە. باش بابەکەم پرسیاری 37 دەسەدەین شیکاری دەکەین ئەمە شەمشەمەکوێرەیەک بە ئارەستەی دیوارێک جێگر دەفڕێت شەپۆلێک سەروو بیستن دەردەکات کە بڕەکە چەندە؟ 80 کیلۆ هێرتزە 80 کیلۆ هێرتز باش شەپۆلە دراوە لە دیوارەکە بە لەرلەری 90 کیلۆ هێرتز دەبیستێتەوە. تەبعەن دەنگدانەوە ڕوودەدا. خێرای دەنگ لە هەوادا 340 مەتر بەسەر second سێ داواکاری یەکەم دەڵێ هاوکێشەی لە بیسترا ڕووکەشەکە شەپۆلەکە بنووسە کاتێک بەر دیوارەکە دەکەوێت مەقسەدی لێرەکانە چییە کە دەڵێ ڕووکەش کوڕی من بە تێبینیش لە مەرجەمەکە لە نووسیون مەقسەدی لەرەلەری گوێگر تەمان ئەوە شەمشەمەکوێرەکەی قوتابیانی ئازیز لەو کاتێک کە ئەو شەمشەمەکوێرە دەنگێک دەردەکات ئەوە دەبێتە سەرچاوە باشە دیوارەکە کە لێرە وەستاوە دەوری گوێگر دەبینێ. باشە کوڕی من جا ئەو هاوکێشە داواکاری لقی ئەلف بۆ ئەو کاتەی کە شەمشەمەکوێرەکە شەپۆلێک دەنێرێ و دیوارەکەش وەستاوە دیوارەکە دەوری گوێگر دەبین هاوکێشەکەمە دەزانین دیاردەی دۆپلەر هاوکێشەکەی بەو شێوەیە لەبەر ئەوەی لێرە گوێگر وەستاوە دەوری چێ دەبینێ سفر ها خێرایەکە دەبێتە سفر کەواتە ئەوە دەڕوا سەرچاوەش لەبەر نزیک دەبێت و لە گوێگر نیشانەکەی دەبێتە چی موجەب کەواتە لێرەدا F dash یەکسانە بە F ها لێرە V naught ەکەی نانووسین چونکە دەکات سفر لەبەر ئەوەی ئەوە موجەبە موجەب زەگەر سالبی هەر دەبێتەوە چی دەبێتە سالب کەواتە ئەوە داواکراوی وەڵامی لقی ئەلفە. دڵنیام قوتابی زۆر کێشەی لە پرسیارە هەیە بەڵام بە تەریقێکی زۆر ئاسان بۆت شیکار دەکەم. لە لقی با دەڵێ سەرچاوە شەپۆلانەی کە درێن و بەرەو شەمشەمەکوێرەکە تەبعەن ئەو شەپۆلە کە نێردرا شەمشەمەکوێرەکە ناردی باشە بەر دیوارەکە دەکەوێت دیوارەکەش چی لێ دەکات دیداتەوە لەو کاتێک کە دیوارەکە شەپۆلەکەی دەگەڕێنێتەوە دیوارەکە شەپۆلەکە دەداتەوە باشە کەواتە لێرە پرسیارەکە دەڵێ سەرچاوی ئەو شەپۆلانە چییە کە بەرەو شەمشەمەکوێرەکە دەگەڕێن شەپۆلەکە چێ دیگەڕێنێتەوە دەڵێن چێ دیوارەکە. بەڵام لە هەمووی گرنگتر وڵامی لق یانی پرسیاری لقی جیمە لەو پرسیاردا لقی جیم لە هەموویان گرنگترە لە لقی جیم پرسیارەکە دەڵێ دەڵێ خێرای شەمشەمەکوێرەکەم بۆ بدۆزەوە لەو کاتێک کە بەرەو دیوارەکە دەڕوا ئاگادار بە یعنی دیوارەکە دەڕوا و پاشانش کە دەنگەکە دەگەڕێتەوە جا ئاگادار بە ئێرە زۆر زۆر گرنگە طبعا تۆ زۆر زۆر ئاسانە زۆر تەلەڤزیۆن دەقی لە پرسیارە بە قورعان زۆر ئاسانە ئەوە دیاردەی دۆپلەرە هاوکەشەکەیەتی. تەنها یەک شتم لە تۆ دەوێت. مادام شەمشەمەکوێرەکە بەرەو دیوارەکە دەڕوا و شەپۆلەکە دەگەڕێتەوە، لەو کاتەی کە ناردوویەتی سەرچاوەیە، باشە؟ لەو کاتەش کە دێتەوە کێ گوێ لێ دەبێت؟ هەر شەمشەمەکوێرەکە گوێ لێ دەبێتەوە. کەواتە لێرە V naught یەکسانە بە VS. ئەمەش داواکراوی پرسیارەکەمان VS ە. باشە؟ لەرلەری ڕووکەشی داوە ئەوەی کە گوێ لێ دەبێتەوە چەندە؟ 90,000 90 کیلۆ هێرتزە بەس دەبێتە 90,000 هێرتز و لەرلەری سەرچاوەشمان چەندە؟ 80,000 هێرتزە. باشە بابەکەم ئەها دەوەر ئێستا بێ لاپێشەکەی لابدەوە لە جێی لەرلەری بیستراو 90,000 دەنووسی لە جێ لەرلەری سەرچاوە 80,000 دەنووسی و خێرای دەنگ 340 بۆ خۆی داوێتی باس ئەلێرە بۆ V naught سالبە. دەزانی بۆ کاکی من؟ لەبەر ئەوەی سەرچاوە لێی نزیک دەبێتەوە مادەم سەرچاوە نزیک لێ بێتەوە V naught دەبێتە سالب و سەرچاوەش دەبێتە چی؟ موجەب. بەڵام دیسان دووبارەی دەکەمەوە ئەو لە پرسیارەکە دەڵێ خێرای شەمشەمەکوێرەکەمە بدۆزەوە ئەمە ئەو دوانە یەکسان دەکەین یەعنی دەڵێن V naught یەکسانە بە VS یەعنی ئەتۆ لە جێی V naught چ دەنووسی؟ VS. پاشەوەی کە نیشانەکەت بۆ دانا یانی دەڵێن سالب زەڕی سالب دەبێتە چی؟ موجەب. بەڵام لە جێی V naught ەکە چی دەنووسی؟ VS. ئه. لە خوارێ موجەب زەڕبی سالب دەبێتە چی؟ سالب. لە جێی چی نووسی؟ VS. بۆ VS م نووسین؟ چونکە بۆ خۆی دەڵێ خێرایی شەمشەمەکوێرەکەم بۆ بدۆزەوە. ئێ باشە شەمشەمەکوێرەکە لێرە هەم دەوری گوێگر دەبینێ. هەم سەرچاوە. کەواتە بۆیە V naught و VS یەکسان دەکەین. باشە بابەکەم؟ ئە. ئینجا ئەوە دەتوانی بۆ خۆت بخەیە ناو کەوانەیەکی بۆی لێت ئاڵۆز نەبێ. ئەو 80,000 دێ بڕوا. دێین چ دەکەین ئەوەی هەڵدەدەینە یەریان هەردوو لای هاوکێشەکەی دابەش 80,000 دەکەین ئەوە دەڕوا. ئەوەش دابەش دەکەین. باشە؟ وەلحاسڵی چ دەمێنێتەوە کاکە؟ لێرە چ دەمێنێتەوە؟ چ دەبێتەوە لێرە؟ 9 بەسەر 8 و لێرەش 340 کۆ VS ناو کەوانەی ئەوەشیان 340 کەم VS دوو لاو دوو نێوان ئەوە بۆ ئێرە ئەوەش بۆ ئێرە. باشە کە دوولا دووان دوو نێوانت کرد اینجا دەی چ دەکەی؟ کرداری بێکاریەکەی دەکەی. کرداری بێکاریەکە چییە؟ هەر جارە هەشتەکە جارێک جاران 340 دەکەی، جارێکی جارانی VS دەکەی، نۆ جاران 340 دەکەی، جارانی VS دەکەی. VS ەکان بۆ لایەک، ژمارەکانیش بۆ لایەک. وە حاصلی چی لێ دێ؟ حاصلی بە ئەوە دەکەی دەڵێ نۆ جارانی 340 کەم هەشت جارانی 340 لەلاش VS سالب چێتە بەری بچێت دەبێتە موجب هەشت VS کۆن و VS. باشە ئەوە دەکاتە 17 VS. ئەوە دەتوانێت 340ەکەی هاوبەش وەرگری نۆ کەم هەشت، یان دەتوانێت جارانیان کە کەمیان فەرقی نییە. باشە ئەگەر VS دۆزیەوە هەردوو لای دابەشی 17 دەکەی. کە دابەشت کرد ئەو بیستەکە بۆ دەرچوو. کەواتە ئەو بۆ خێرای چێ؟ خێرای شەمشەمە کوێرەکە بە مەتر بەسەر چرکە بە کیلۆمەتر بەسەر سەعات بۆ دەرچوو و دەزانی بیکەی وەنیە؟ قوتابیانی ئەزیز پرسیاری وزاریمان هەن لێرەکانە. پرسیاری یەکەم دەڵێ کاتێک ئۆتۆمبیلێک شووتەیەک لێ دەدات و خێرا دوور بکەوێتەوە لە گوێگرێکی وەستا، یانی گوێی ئۆتۆمبیلەکە سەرچاوە دوور دەکەوێتەوە لە گوێگر، بێگومان لەو کاتێک کە دوور دەکەوێتەوە ئەوە چ بڵێ ئەو پلەی ئەو دەنگەی چ بڵێ لەرە لەرەکەی ئەوە هەردووکیان چی لێ دێ؟ کەم دەکات. باشە لە چاو ئەو پلە دەنگی کە ئۆتۆمبیلەکەی لێ نزیک بوو یان لە باری وەستانیدا بووە. کەواتە وەڵام ڕاست چیە بابە لێرە؟ ئەی ڕاستە. پرسیاری دووەم دەڵێ لەرە لەری شووتەی ئۆتۆمبیلێک 1000 هێرتزە کاتێک وەستاوێ شووتەکە دەردەکات ئەگەر ئۆتۆمبیلێک بە خێرایەکی دیاریکراو لە کەسێک کە لەسەر شۆستە وەستاوە دوور بکەوێتەوە، ئێگەر دوور بکەوێتەوە لەرە لەرەکەی کەم دەکا. بە چەند کەم دەکا؟ بۆ خۆی پێ گوتی 20% کەم دەکا. لەو جۆرە پرسیارە چ دەکەی بابە؟ ئێستا ئەمە لەرلەری گوێگرمان هەیە. چۆن شیکاری دەکەی؟ دەڵێ لەرلەری گوێگر زۆر بە ئاسانی سەتا چەندی گوێ لێ بووە؟ لە سەتی بیستی گوێ لێ بوو. ئەی چەند ماوە؟ 80. دەڵێ 80/100 هەموو جارێ. ئەگەر 15%ی گوێ لێ بە دەتگوت 15 چەند دەمێنێ بۆ 100؟ دەڵێ مامۆستا 85. دەڵێ 85/100. ئاوا. باشە ئینجا جارانی چێ؟ جارانی ئەو لەرەرەی کە دراوە چەندە؟ 1000. ئەوە دوو سفر لەگەڵ ئەوەی دەڕۆ 80 جاران دە دەکات چەند دەکاتە؟ 800. کەواتە وەڵامی ڕاست چییە؟ 800 هێرتز. باشە بابا پرسیاری سێیەم ئۆتۆمبیلی Formula One. ئەوە پرسیارەمان باس کرد، ئۆتۆمبیلی Formula One ەکەمان باس کرد، وتمان لە وزاریش دێتەوە ئاگادار بە. پرسیاری چوارەم ئەوەشمان هەر شیکار کرد کاکە، ئەوە وەڵامەکەی چەند بوو؟ وەڵامەکەی 1079.4 بوو. ئەوەشە نەفسی شتە، بەس ژمارەکان گۆڕاون بابەکەم، بەس ژمارەکە گۆڕاوە. با ئەوەیان بۆ شیکار کەم کێشە نییە، بە دەرجوتی هەر دووبارەشە بەڵام با شیکاری کەین. پرسیارەکە دەڵێ ئۆتۆمبیلێکی پۆلیس خێرایەکەی 86.4 کیلۆمەتر بەسەر سەعاتە دەڕوات، شووتەیەک دەردەکات. یعنی ئەوە خێرایی سەرچاوەیە، لەرلەری سەرچاوەشی داوە. باشە چەند دەبێت؟ لەرلەری شتەکە چەند دەبێت ئەوە کەسێک دەیبیستی؟ واتە لەرلەری چی دەبێ بابە؟ لەرلەری گوێگری دەبێت. لەسەر شۆستەیەک وەستا و دەیبینێ ئۆتۆمبیلەکە پۆلیسەکە لێی دوور دەکەوێتەوە. مادەم لێی دوور دەکەوێتەوە کەواتە VS لەورێ چ دەبێت؟ دەبێتە سالب. هاوکێشەکەت بۆ دەنووسم، دەنووسی چی؟ دەنووسی F dash F V کەم V naught لەسەر V کەم VS. ئەوەی کە وەستاوە گوێگرەکە وەستاوە. باشە کە گوێگرەکە وەستاوە ئەوە دەبێتە سفر، ئەوە دەڕوا. ئەوەش لەبەر ئەوەی دوور دەکەوێتەوە سالبە، سالب لەگەڵ سالب دەبێتە موجب. کاتە دەڵێ F dash دەکاتە F لێرە V لە خوارەش V کۆچی VS. ئەوە خێرایی دەنگە بابە، ئەوە خێرایی دەنگە. خێرای سەرچاوەشت هەیە ها، بەس ئاگادار بە نە کیلۆمەتر بەسەر سەعات دانێی، دەبێ بیکەی مەتر بەسەر second. بۆیە دابەشی چەند دەکەی؟ دابەشی 3.6 دەکەی. کە دابەشت کرد وەرە دایبنێوە وەڵامەکەت بۆ دەردەچێ. تەبعەن پرسیاری پێنجەم جەماعەت، پرسیاری پێنجەم وەڵامەکەی، پرسیاری پێنجەم وەڵامی دیمان بۆ دەردەچێت. باشە حاسیبم لەکە نییە دەن ئێستا ئێکسە وەڵام بەس ئەتۆ بۆم کردی. دەتوانی بە حاسیبە بۆ خۆت بیکەی وەڵامی ڕاست چێ دەرچێت پی دەکات. پرسیاری شەش ئەومان شکار کرد، ئەوە ئاگر کوژێنەوەکە و گوتمان ئاگر کوژێنەوە بە خێرایی 40 مەتر لەسەر سێکەندە، ئۆتۆمبیلێکی لە پێشە 30 مەتر لەسەر سێکەندە و پاسێکیش وەستا، کێ زووتر گوێ لێ دەبێ؟ بێگومان دەڵێن شوفێری پاسەکە. ئەی بڵێ کێ کەمتر گوێی لێ دەبێ؟ دەڵێن شوفێری ئۆتۆمبیلەکە. باشە، ئەدی بڵێ لە کامیان دیاردەی دۆپلەر ڕوو دەدا؟ دەڵێ لە هەردووکیان ڕوو دەدا. ئاگادار بە، باشە ئەمە ئەگەری هەیە، یعنی بۆ نمونە پرسیار بۆ بگۆڕێ زۆر تەبیعیە ونە. دوا ئۆتۆمبیلیش فریاکەوتنی وەستا و دەنگێک دەردەکە لە لەرەکەی چەندە؟ 680 هێرتزە. باشە، ئەوە لەرلەری سەرچاوەیە. ئەو لەرە چەندە کە گوێگر لەناو ئۆتۆمبیلێکی ترەوە دەیبیستێت کە خێرایەکی بە گوێرەی ئۆتۆمبیلە فریاکەوتنەکە 20 مەتر لەسەر سێکەند، ئەو V naught ە. بۆ خۆی لێرە ئۆتۆمبیلی فریاکەوتنەکە وەستاوە، کەواتە لێرە VS مان چیە؟ سفرە. باشە، کاتێک لە ئۆتۆمبیلی فریاکەوتن نزیک دەبێتەوە بە خێرایی دەنگ بڕەکەی 340. زۆر ئاسانە، ئەوەش هاوکێشەکەت بۆ دادەڕێژم جا بۆ خۆت کردارەکەی پێیان دەڵێ F dash دەکات دەکاتە F V کەم V naught لەسەر V کەم VS. چێ وەستاوە؟ ئەو VS کەواتە ئەو دەڕوە. پاشان گوێگرەکە لەنا ئۆتۆمبیلێکی ترەوەیە دەنگ دەبیستێت لە ئۆتۆمبیلی فریاکەوتنەکە نزیک دەبێتەوە، مادەم نزیک دەبێتەوە ئەوە سالب دەبێت، لەگە سالب یاسایەکە دەبێتە موجب. بابە یعنی دەڵێن چی؟ دەڵێن F dash دەکاتە F، لێرە چ دەنووسین؟ دەنووسین V کۆ V naught لە خوارش V. باشە، خێرای دەنگت هەیە، ئەوە تەیە، ئەوە دەی بیدۆزیەوە، ئەوە تەیە. باشە، ئەومان ئەتوان دەی بیدۆزینەوە، ئەویان ئەوە دیار نیە، F dash دی بیدۆزی، بەس ئەوە تەیە، ئەوە شت هەیە، ئەوە خێرای دەنگن، V naught شتەیە 20ە، یعنی دەڵێ 340 بەو شێ کاکم ئەوش بۆ بکەم 680. باشە، لێرە دەنووسی چی؟ 340 کۆی چەند؟ 20 دابەشی 340. ئەوەی کۆ دەکەوێت دابەشی ئەوەی دەکەی جارانی 680 دەکەی، ئێستا وەڵامەکەت بۆ دەردەچێت. وەڵامەکەشی دەکاتە وەڵامی B، وەڵامی B ڕاستە 1200. باشە، بینە سەر پرسیارەکانی کە کاکە پرسیاری جەماعەت، پرسیاری هەشتەم لەگە پرسیاری نوێم ئەوانە دووبارەنە. دێنە سەر پرسیاری 10 و 11، ئەوانە پرسیارێکی زۆر جوانیان تێدا. پرسیاری 10 دەڵ ئۆتۆمبیلێکی ئاگر کوژێنەوە بە خێرا، ئەو پرسیارە زۆر زۆر جوانە و زۆر گرنگیشە. باشە، لە وزاری هاتوتەوە پرسیارەکە دەڵ ئۆتۆمبیلێکی ئاگر کوژێنەوە بە خێرایی 50 مەتر بەسەر سێکەند دەجوڵێت. جوان گوێ بگرن قوتابیان. شووتەیەک لێ دەدا بە لەرلەری 1500 هێرتز، یعنی ئەوە F، ئەوەش چیە؟ VS. باشە، پاسێک لە پێشێتی بە خێرایی 35 مەتر بەسەر سێکەند بە هەمان ئاڕاستە دەڕۆن، یعنی هەم ئاگر کوژێنەوەکە هەم پاسەکە بە هەمان ئاڕاستە دەڕۆن. باشە، ئەو لەرەرە چەندە کە شوفێری پاسەکە دەیبیستێت؟ جا ئەلێرە تەلەبەت دەبێت زۆر زیرەک بێ دەنا تێدەکەوێت. پاشان ئەتۆ دەنووسی چی؟ دەنووسی F dash یەکسانە بە F V کەم V naught لەسەر V کەم VS. ئاگادارە بە لێرە هیچیان سفر نییە، لەو پرسیارەدا هیچیان سفر نییە، هەم V naught ت هەیە هەم VS هەیە، بەڵام دەبێت لێی تێبگەیت، نابێت دەقیقەی. چۆن؟ تاشاکە ئەمن ئاگر کوژێنەوەیەکم هەیە بابە، ئەوە ئاگر کوژێنەوەیەکم هەیە، ئەوە پەلەیەتی دەڕوە لە پێشی، لە پێشوی چمان هەیە؟ ئۆتۆمبیلێک کە پاسێکمان هەیە، پاسێکمان هەیە، ئەو پاسەش دەڕوە، ئەوە دەنگەکە دەردەکە، ئەوەی دەنگ دەردەکە VS، بەس ئەوەی کە لەناو پاسەکەی گوێ لێ دەبێت ئەو V naught ە. جا دیقەت دەیە VS ەکە لە گوێگرەکە نزیک دەبێتەوە، مادەم نزیک دەبێتەوە موجەبە، گوێگرەکە لە سەرچاوەکە دوور دەکەوێتەوە، مادەم دوور دەکەوێتەوە ئەویش موجەبە. باشە، ئاگادار بە، وریا بە. کاتە دێ ئێستا لێرەکانە شتەکان دادەنینەوە کاکە. ها F dash دەنووسین، F مان هەیە، بەڵێ 1500. وەرە لێرەدان V چەندە؟ خێرای دەنگە 345. باشە، ئەوەشان 345. ئەیرە V naught چێ؟ موجب، موجب لەگە سالبی دەبێتەوە سالب. V naught مان چەندە؟ 35. VS مان چەندە؟ VS ەکەشمان موجبە لەگە سالبەکە دەبێتەوە سالب، VS ەکەمان 50. ئەوەی کەم دەکەی ئەوەش کەم دەکەی دابەشیان دەکەی جارە 1500 دەکەی، F dash ت بۆ دەرەچێ. F dash ەکە دەکاتە وابزان دەکات 1576. وابزانین وەڵامەکەمان چ داناوە؟ پرسیاری 10 1570، کەواتە وەڵامی ڕاستی A ڕاستە. دەکاتە 1576 هێرتز. پرسیارێکی زۆر زۆر جوانە، ئاگادار بە کاک، ئاگادار بە. بۆشم باس کردی حاڵەتەکان باشە. پرسیاری 11 دەڵێ شەمشەمەکوێرەیەک بە ئارەزووی دیوارێک جێگر دەفڕێت، دەنگێک دەردەکا، ئەو لەرە شەمشەمەکوێرە ئەو لەرەی کە دەیبیستێتەوە پاشەوەی کە نزیک دەبێتەوە لەرەکەی چۆنە؟ لەرەکەی زیاترە لە لەری دەنگی بنەڕەتی، تەبعەن زیاترە، ئەگەر بە 80ی دەربکا بە 90ی گوێی لێ دەبێتەوە. بەڵام ئاگادار بە ئەگەر بڵێ پلەی دەنگی پلەی دەنگیشی زیاتر گوێ لێ دەبێت. باشە هەردووکی باشە، هەم پلەی دەنگ هەم لەرە هەردووکی زیاد دەکە. کەواتە وەڵامی ڕاست چییە؟ بیە. باشە قوتابیانی ئەزیز، لە پێداچوونەوەی بەند 1 بۆ 4 دەڵێ پەیوەندی نێوان لەرەلەر و پلەی دەنگ پەیوەندی چۆنە؟ پێشتر باسمان کردووە پەیوەندیی ڕاستەوانە، بە زیادبوونی لەرە پەندی پلەی دەنگ زیاد دەکات. لە منداڵ و ئافرەت پلەی دەنگ بەرزە چونکە دەنگیان تیژە، لە پیاودا دەنگیان کڕە، پیاو فەقیرن فەقیر، پلەی دەنگیان کەمە، مادەم پلەی دەنگیان کەمە لەرەلەرەکەشیان چی دەبێت؟ کەم دەبێت. باشە پرسیاری دوو دەڵێ ئەو پرتە دەنگیانەی کە لە دۆلفینێکەوە دەردەچن بە تێکڕای 1450 مەتر بە سەکەند بەناو ئاوی زەریادا بڵاو دەبنەوە لە پلەی گەرمی 20 سیلیزی، ئەگەر خێرایی ئەو پرتانە لە هەوادا 342 مەتر 342.9 مەتر بە سێکەند بێ، پلەی گەرمی چەند؟ 20 سیلیزی. ها بابا، خێرایی دەنگ لە شل، خێرایی دەنگ شل زیاترە لە خێرایی دەنگ لە گاز. باشە ئەمە خێرایی دەنگ لە ئاودا 1450 مەتر بە سێکەندە، بەس لە هەوادا چەندە؟ 342.9 سێکەندە. باش مەتر بە سێکەندە. بۆیە لە وەڵام دەڵێ چی؟ دەڵێ شەپۆلی دەنگەکان خێراتر دەڕۆن لە ئاودا وەک لە هەوادا. ئاودا زیاترە لە هەوا چونکە تەنۆلکەکانی ئاو زۆر لێکەوە نزیکن و خێراتر دەلەرنەوە لە چاو ئیچێ تەنۆلکەکانی هەوا، یان تەنۆلکەکانی هەوا لێک دوورن. پرسیاری سێ ئەو پرسیارە دەڵێ لێکدانەوە بۆ ئەو وێنەیە. بابە ئەو وێنەیە ئەمە ئەمە دەگوتمان دەنگ شەپۆلێکی بە شێوەی گۆی بە هەموو ئاراستەکاندا بڵاو دەبێتەوە بە شێوەی گۆی. دەڵێ لێکدانەوە وێنەی ئایا دەکرێت بەشی ناوەی ئەو بەرە شەپۆلەی کە لە وێنەیدا هەیە ئەو وێنەیە دەرکەوت بە شەپۆلێکی نیمچە تەخت دابندرێت؟ دەکرێت تەخت بێ نیمچە تەخت بێ؟ دەڵێن نەخێر. ئەمە گوتمان شەپۆلەکان چ کاتێک نیمچە تەخت دەبن؟ ئەگەر هات لە سەرچاوەکە دوور بکەونەوە نیە؟ دەڵێن نەخێر، بۆ ئەوەی بەرەی شەپۆل تەخت بێت پێویستە لە سەرچاوەکە دوور بکەوینەوە. تاشاکە و ئەنیمەیشنە جوانە گوڵە باخ ئا شەپۆلەکە ئاو بڵاو دەبنەوە بە شێوەی بەرەی گۆی سێڕەهەندی. پرسیاری چوار، ئەو پرسیار ئەو وێنەیە گرنگە کوڕی من. ئەو وێنەیە ئەگە بۆت بێتەوە دەڵ ئەو وێنەیە دەلالە لە چ دەدا؟ تەعەن ئەوە سەرچاوەیە، ئەوە سەرچاوەی دەنگە. ئا بەلای ڕاستدا چوە بەرەو لای چەپ چوە؟ ئەتوو تەماشای ئەو پەستاوتنانە دەکەی. مادام لێرە پەستاوتنەکە زۆرترە کەواتە بەلای کوێ؟ بەلای ڕاستدا چوە. باشە ها تەماشا ئەنیمەیشنێکەوە هەر بۆ ئەو ئەنیمەیشنم بۆ ئەوە داناوە تاکو بە تایبەت لەو ڤیدیۆی تێ بکەوێت. ئەوە چاوی توێە، تەماشا ئەو شەپۆلی دەکەی ها پەستاوتنەکە لێرەیە، شەپۆلەکە ئاوا دەڕوا بۆ ئارەسەیە دەڕوا ها بۆ لایدا دەڕوا. وەنێ چاوەکەم ئەو چاوە لێ دیارە چاوەکەم ها شەپۆلەکە بۆ لایدا دەڕوا وایە، کەواتە دەڵێن شەپۆلەکە بەرەو پێ دەڕوا؟ بەرەو لای ڕاست دەڕوا. قوتابیانی ئەزیز و خۆشەویستی من لێرە کۆتایی بەوانەکەی دێنین. دڵنیاش بە ئیشاڵڵا ڤیدیۆکان هەموو تۆمار دەکەین، دڵنیا بە پاڵپشتت دەبم تۆی ئەزیز، ئەوەندەی کە لەسەرتە ڤیدیۆکان بە وردی تەماشاکە، دڵنیابە پرسیاری ChatGPT کارت تێناکا. لەگەڵ ڕێزم بۆ مامۆستایانی خۆشەویست، پێویستە مەراعاتی قوتابیەکان بکەن، عەرزی عەزەڵات بە پرسیار ناکرێ، پرسیاری وزاری هەموو ئاستەکانی تێدایە، ناکرێ ئەتۆ بێیتە سەر تەلەبە پرسیاری زۆر زۆر قورسی وە بێنیەوە کە لە کاتێکدا لەوانەیە بیر دێتە خۆت بۆ خۆت پێت شیکار نەکرێ. لەگەڵ ڕێزم بۆ مامۆستا بەتواناکان، مامۆستای بەتوانا ئەوەیە کە لە ئەسیلە قوتابی فێر بکا نەک تەلەبە بتۆقێنێ. باشە بابە، هەتا وانەی داهاتوو بەخوا دەسپێرم، خوا لەگەڵ بێت.